لە کاتی خوێندنا مەسەلەن سێ ئەمە هەنێ ئوسلوبی غەڵەتە کوردە حەیاتەکەی خۆمان بەکارێنێ، بۆ نمونە لەو دەقەی کە ئەخوێنێ دوو سێ مەلزەمەی تریشی بەدەسەوەیە، لەو کاتەی کە ئەخوێنێ جارجار سەیرێ بەشی پێنج ئەکات یان بەشی چوار ئەکات کە مانا هەمووی تووشی قەلەق و بێتاقەتی دەکا. لەو دەقەی کە ئەخوێنی ئەڵێی بزانم بیرم ماوە، ئەچێت سەیری پێشەوە ئەکا بزانم بیرم ماوە. لەو دەقەی کە ئەخوێنێ ئەڵێ وەڵایی ئەمڕۆ ئەم لە خۆمەوە جوابم دایەوە بزانم باشم جواب داوەتەوە، ئینجا سەیر ئەکات جوانیشی جواب نەداوەتەوە، سەر و دڵی ئەگرێ و ئاوا لوشکە لوشکە ئەکا و وەکوو ئەڵێ ئاوا لووتی شۆڕ ئەکات و دێتە سەر کتێبەکە و ئینجا هەتا نیو سەعات داڵغە لێدە. لەو کاتەی کە دەخوێنێت بۆ نموونە جاری وایە بیرەکاتەوە بۆ ئەو شتەم بە دایکم نەوت یان بۆ برادەرم نەوت یان بۆ مامۆستا نەوت یان بە فڵان نەوت. کەواتە ئەمەش لە ڕووی دەروونزانییەوە تۆ دەبێت مرۆڤێکی بەڕاستی تۆزێ مستقر بیت، سابت بیت، نەیەڵیت دەور و بەر کاریگەری لەسەر دروست کا، ئەگەر نا تۆ بەڕاستی ناتوانی دەرەجە بێنی. مرۆڤێک دەرەجە ئەنێ. من بینیومە. وەڵا ئەڵێ کاک تۆ خزمێکمان هەیە بە قورعان نە مامۆستای خاس نە مەکتەبی نموونەیی زۆریش ناخوێنێ کەچی سبحان اللە دەرەجەی باشی ناوە 90 و ئەوەنە. لەبەر ئەمە. یەکێ لەو خاڵانە ئەم پیاوە کە لەگەڵ کلیکی لەسەر کرد وتی بسم اللە لە خوێندن هەرچی فیشە هەیە ئەیبڕێ هەرچی شەبەکە هەیە ئەیبڕێ میزاجی full ە و بە مەعنای کەلیمەوە بە بە نیەتی خوێندن ئەچێتە خوێندنەوە کەواتە ئەمەش خاڵێکی گرنگە ئەو کچە جوانە بەڵێ کاک دکتۆر ئاخر دە تۆش زۆر سەیری لە تێری قساکەی ئاخە من کۆمەڵێ مشکیلەم هەیە و حاڵم هەیە و بێتاقەتیم هەیە چۆن وا بکەم یانی تەنانەت لە کتێبا حەلی ئەوەش دانراوە بەقوربان کۆمەڵێ شت هەیە بێتاقەتی لە مێشکتا وەرە بیخە سەر وەرەقەیەک و زۆر جار لەسەر مێزەکە داینە ناڵێم سەتا سەد بەس سەتا 50 کاریگەری دروست ئەبێ. مەسەن ئەڵێی ئەو شتە بەو برایە ئەڵێم، ئەو مەلزەمەیە ئەکڕم، ئەو پارەیە لە باوکم وەرەگرم، بە دایکم ئەڵێم ئەو تەلەفۆنە بکات، ئەو برادەرەم ئەڵێم ئەو سیدیە، ئەو برادەرەم ئەڵێم بۆ نمونە ئەو مەلزەمەیەم بۆ بێنە. چی لە مێشکتایە پێڵن تفریغ دماغ، واتە چۆن بڵێ بەتاڵکردنەوەی مێشک. هەتا ئەمە ئێستا بۆ مەعلوماتانەوە قسە قسە دێنێ ئێستا بۆ نەخۆشی دەروونیش باسەکە بۆ دەروونیش با ئەمە عیلاجە. نەفەرێ دێ بۆ لای من بۆ خەستەخانە بۆ عیادەیەک ئەڵێ کاک تۆر شەوان ناخەوم 101 شت بە مێشکما دێ ئەڵێم وەرەقەیە بێنە هەمووی بنووسە بینووسە جوان و پوختە لەو لاوە داینە ناڵێم 100% بەڵام سەتا 50 کەم تا زۆر فەرقەکە کەم تا زۆر فەرقەکە لەبەرەوە بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و مویمە.